پێشەکی بەخێراتنیەوەی بەڕێز دەکەم. هیوادارم ئەم کولتوورە بمێنێ لە ناو گەلی کورددا، چونکە ئەم کولتوورە کولتوورێکی زۆر جوانە، قوڕگێکی تایبەتی خۆیەتی. چونکە ئەو هۆرە کە یەڵێ ئەو غەرغەرای بێ بەو کەلیمە بکەیت و بێنیت بێ کەلیمەی قورسی بۆ دروست کەیت، وەکو بەند و گۆرانی نییە. هۆرەی مەنتیقەی گەرمیانی جیایە، هینی شارەزووری جیایە، هینی کەڵخانی جیایە، هینی بناری جیایە، هۆرەکان فەرقی هەیە. هەر کاتێکە کە بێتاقەت بیت، خۆشترین هۆرە کاتێک کە بێتاقەت بیت، خۆشترین هۆرە بۆ دروستە بێت. چونکە وەکو گۆرانی وایە، گۆرانی کاتێ دڵ و خۆشە گۆرانی خۆش بۆیە، گۆرانی باش بێت، بەڵام هۆرە بە عەکسۆیە، کاتێ بێتاقەت دەبیت و جەو نییە و لە بێتاقەتێکی زۆرای ئەوایەکی خەمگینی زۆر خۆش بۆیە. گەرمیان ناوتراوە شارەزوور و گەرمیای تر بە نامێن بۆ هۆرە وتراوە. ئەم هۆرەی مەنتیقەی شارەزووری خۆمانە. بەرزی باڵان بۆ برای کوڕە بینای چاوم خۆشی شارە زورێ لالە جێگەی ڕاوم. سیواناتوە لالۆ بەرزی دارێگە و بڕیاوە و میمزالە ڕاوچیەکە. هونەری هۆرە بەڕاستی لیاقەیەکی تایبەت بە نەرمونیانی ئەوێت. ئەو کەسانەی کە هۆرە ئەچن، واتە هۆرە ئەڵێن، لە تەبیعەت و لە چۆنەڵێ لە دڵ و دەروونیشا جیاوازن، چونکە بەڕاستی هۆرە خودی خۆی لە چۆنەڵێ لە کوردەواری خۆمان لە غەمگینیوە دروست بووە. سۆزێکە لەوەی کە محەبەت و غەمباریەک هەیە لە دڵە بە هۆرە دەرەبڕێت، هەمانە بە حەیران و هەمانە بە گۆرانی غەمگین و بە مقامات و، بەڵام زۆرترین کە ئێمە ڕەگە ڕئیسێکە قسەی لەسەرکەین مەجموعاتی هۆرەیە. بەڕاستی من وەکو خودی خۆم لە هۆرەیە شارەزایی مێ، بەس چییە قوڕگم بە ناتوانم بێڵم، بەڵام کاک ڕێبازی برام خۆ ئەو بەهرەی پێ بەخشیوە. هۆرەیش وەکو خودی خۆت فەرمووت ئەگەر لیاقەیەک و توانایەکی زۆر بەقوت لە چۆنە لێ لە سنگ بەرەو سەر، واتە بۆ هەتا قوڕگ و ئەو شتانەیش نەبێت ناتوانێت هۆرە بچڕێ ئەو کەسەی کە بیوە بێڵێ. یا من خەیتە شوێنێ.